براتی گشتی بەرەنگاری بوونەوەی توندوتیژ دزی خێزان و ئافرەت لە ساڵی رابردوو 15,897 کەیسی توندوتیژی خێزانی ڕەوانەی دادگا کراو. لە ماوەیەدا زیاتر لە 10,000 ژنیش لە ڕێی هێڵی گەرمەوە داوای هاوکاریان کردووە. بەگوێرەی ئاماری ساڵی رابردووی بەڕێوەبەرایەتی گشتی بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی 15,897 کەیس ڕەوانەی دادگا کراوە. لەو ژمارەیەشدا 8,347 کەیس یەکلایی کراوەتەوە. بەڕێوەبەری گشتی توندوتیژی بەرامبەر ژنان و خێزان ژمارەی ئەو تۆمەتبارانە ئاشکرا دەکات کە بەهۆی سکاڵا تۆمارکردن لەسەریان دەستگیر کراون. تواندرایە فەرمانی دەستگیرکردن دەربکرێت لە بۆ ئەوانەی کە تاوانی توندوتیژی دەکەن. لۆیە فەرمانی دەستگیرکردن 4,437 مان هەیە. تۆمەتباری دەستگیرکراو 3,561 مان هەیە. تۆمەتباری دەستگیر نەکراو بەداخەوە 534 کەسمان هەیە. هەتا ئێستا نەمانتوانیە دەستگیریان بکەین. ئەویش لەوانەیە بگەڕێتەوە لەوەی کە شوێنەکانیان نادیارە، یاخود لەوانەیە ئەو تەبلیغی کە لەویان دەڕواتن بەدەستیان نەگا، شوێنی ئیشیان گۆڕیە، شوێنی نیشتە جێبوونیان گۆڕیە. لە ڕێگەی هێڵی گەرمی 119 لە ماوەی یەک ساڵدا زیاتر لە 10,000 ژن بەهۆی هەڕەشەکردن لێیان داوای هاوکاریان لەو بەڕێوەبەرایەتیە کردووە. چار کاتژمێری پێت خۆشە تەلەفۆن بکەیت لە 119 بزانە بە چ شێوازێک جواب دەدرێتەوە. هیچ تەلەفۆنێک نییە جواب نەدرابێت. ما ستافمان هەیە بە شێوازێکی 24 کاتژمێری هەموو تەلەفۆنەکان جواب دەدرێتەوە و هەتا ئێستا خۆشبەختانە ئەو هێڵە گەرمەی کە دانرا سیقەکی باشی پەیدا کردێ و توانیتی کێشەی زۆر خەڵک چارەسەر بکا. جگە لە ژنان 5439 پیاویش سکاڵایان تۆمار کردووە. هەر لەو ساڵیشدا 539 حاڵەتی خیانەتی هاوسەرگیری ڕوویداوە. بۆ کەیەنەن ئەحمەد مستەفا، هەولێر.